ژیانی ڕانیە بوو لە ڕووداوەکانی گێمی یەکەم. یانەی ڕزگاری توانی لە ڕێگەی لێدانی سزاوە گۆڵی پێشکەوتن بەرامبەر بە یانەی ڕانیە تۆمار بکات. هاوکات سێ خولەک دواتر گۆڵپارێزی یانەی ڕزگاری بە کارتی سوور کرایە دەرەوە. تا ئێستاش یاریەکە بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر بۆ یانەی ڕزگاریە. یانەی ڕانیە بە پێکهاتەی دەشتی عەبدوڵڵا ژمارە 12 گۆڵپارێز، هاوکات لە هێڵی بەرگریش کارلۆس عەلی، لەیث جەلیل، ئارام عەزیز و سەگر ئەحمەد. لە هێڵی ناوەڕاستیش سامان بڕهان، عەلی ساڵح، بڕوا حسێن، کارزان باپیر. لە هێڵی هێرشبەریش هاوڕێ ڕەشید و لازۆ عەلی. بەو هیوایەی ڕانیە یاریزانانی یانەی ڕانیە بە گوڕوتینەوە بگەڕێنەوە ناو کەشی یارییەکە و گۆڵی یەکسانبوون و بردنەوەش تۆمار بکەن و بە سەرکەوتن و بە بردنەوەی یارییەکە بگەڕێنەوە بۆ شاری ڕانیەی ئازیز. سپاس بۆ هاوکارمان بێسون ئیبراهیم کە لە ناحی ڕزگاریەوە لە یاریگای ڕزگاری یاریەکە بۆ ئێمە و بینەران و هاندەران پەخش دەکات. سپاس بۆ دەستی هاندەرانی ڕانیە کە لە شەقامی گوڵەباخ بە گوڕوتینەوە لەم جەوە ساردەدا کۆبوونەتەوە و لە ڕێگەی شاشەی تیڤیەکانەوە سەیری یاریەکە دەکەن. بەڕاستی ئێمە وەک تەلەڤزیۆن و وەک کەناڵی ڕانیە هەمیشە هەزار بارە و ملیۆن بارە زۆر جار باسەوە دەکەین کە ئەمە دەمانەوێت هەموو کەس سوپاسی دەستەی هاندەران و هاندەرانی سەربەرز یانەی ڕانیە بکەین کە یانەی ڕانیش بۆ ناسراوەتەوە خاوەن هاندەری سەرسەختە لە هەموو شوێنێک لەگەڵ یانەکان بە هەموو توانایانەوە هەوڵی ئەوە دەدەن کە گوڕوتین بە یاریزانەکانیان ببەخشن. داینەمۆی ڕۆحی یاریزانانی یانەی ڕانیە دەستەی هاندەران و هاندەرە ئازیزەکانی یانەی ڕانیە. بینەرانی ئازیز، ئێمە زۆر زۆر باس لەوە دەکەین کە داوای لێبوردن دەکەین لە کەم و کوڕی. ئێمە کۆمنتار نین، بەڕاستی ڕاستمان کردووە، کۆمنتاری ئەرکێکی قورسە و بەهرە و توانای تایبەتی خۆی دەوێت. ئێمە لە گەمی یەکەمدا کە بەبێ ئەوەی هاوکارمان سەرقاڵی کاری کەسوکردنی یاریەکە نەتوانێت زانیاری بە ئێوەی ئازیز بدات، لەگەڵ هاوکارم مەڵگای قازی هەوڵ دەدەین زانیاری لەسەر یاریەکە بۆ ئێوەی ئازیز بگوازینەوە، چونکە کاتێک سەیری یاری دەکەی بەڕاستی گەر یاریەکە معلقێک کۆمێنتاری کەسە قسە دەکات زۆر بە سادە بەڕێوە دەچێت، هەرچەندە یاریەکە لەو پەڕی ئاستی بەرزیدا بێت، لەو پەڕی ئاگرینی و لوتکەیدا بێت، بەڵام کە کۆمێنتار نەبوو یاریەکە زۆر بە خاوی بەڕێوە دەچێت. هێرشێک بۆ یانەی ڕانیە، بەڵام گۆڵپارێزی یانەی ڕزگاری تۆپەکە کۆنترۆڵ دەکات. ببورن باسم لەوە دەکرد کە کۆمنتاری ئەرکێکی قورسە، ئێمە تەنها زانیاری بە ئێوەی ئازیز دەدەین، داوای لێبوردن دەکەین لە ئاست پێویستی ئەوەدانی کە ئێمە کۆمنتار بین، بەڵام لەبەر ئەوەی کە کەشی یاریەکە بەو شێوەیە ساردە ناڕوات دەدەین. ئەمە بۆ نایگرێ هینە. دەرکردنی گۆڵپارێزی یانەی ڕزگاری یعنی تەواو ڕێخۆشکەرە بۆ ئەوەی کە یانەی یاریزانان یانەی ڕانیە بتوانن بگەڕێنەوە ناو کەشی یاریەکە، گۆڵی یەکسانبوون و گۆڵی بردنەوەش تۆمار بکەن، چونکە ئەمە دوایین یاریە لە گەڕی یەکەمی خولەکە. یاری داهاتووی یانەی ڕانیە بەرامبەر بە یانەی نەورۆزە لە قۆناغی هەشتی جامی هەرێمی کوردستان. بۆ هیواین لەوێش یانەی ڕانیە لەسەر ئەنجامە باشەکانی بەردەوام بێت و بگاتە قۆناغی چوار. گۆڵپارێزی یانەی ڕانیە عەبدوڵڵا هاتە دەرەوەی هێڵی سزا و تۆپەکەی کۆنترۆڵ کرد. هەڵدانی لایە بۆ یانەی ڕزگاری. فريدة فريدة قطعي سبع نجاتك عشتي. وميرو كاغا بتكن. والله اني كان قرقوتو محل انا اردو. هێرشێک بۆ یانەی ڕانیە، هێرشێک بۆ یانەی ڕانیە، بەڵام لەلایەن بەرگریکارانی یانەی ڕزگاریەوە کۆنترۆڵ دەکرێت. فاول. بۆ یانەی ڕزگاری. بینەرانی خۆشەویستی کەناڵی ڕانیە داوا لێبوردن دەکەین لەگەڵ هاوکارم مەڵبەند قازی ئێمە لەناو یاریگاکەنین تا لە نزیکەوە ڕووداوەکان تا لە نزیکەوە یاریزانەکان ببینین کەشی یاریەکە ببینین بۆ ئەوەی ئازیزان وازی لە ئێمە لە کەناڵی ڕانیە لەگەڵتانین هاوکارمان بێسن ئیبراهیم لە یاریگاوە لەگەڵتانە بۆ گواستنەوەی یاریەکە وەک دەیبینین یاریەکە تا ئێستا بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر بۆ یانەی بۆ دوایین یاری ڕانیە بتوانێت بەهۆی دەرکردنی ئەو کارتە سوورەی کە درا بە گۆڵپارێزی یانەی ڕزگاری بتوانێت بگاتە پێش یاریەکە و بردنەوە بگەڕێنەوە باوەشی شاری دایک شاری ڕانیە و هاندەران و خەڵکی شارەکە بە گوڕوتینەوە بە گەرمی و پێشوازیان دەکەین. لەبەرەوە ئێمە دوایین یاری ئەم گەڕەیە، واتە گەڕی یەکەم یاریەکە، گەڕی دووەمیش کاتە بەپێی بڕیاری یەکی تۆپی کوردستان بڕیار لەسەر دەبێت کە بەپێی گەڕی دووەم یاریەکە خولی دووەم یاریەکە دەست پێ دەکات. ئەمە گەڕی بگرن گەڕی نوێمی خولی یەکەمی یاریەکەیە. ئێستا یانەی ڕزگاری بە 10 یاریزانەوە بەرامبەر بە یانەی ڕانیە یاری دەکات، لە بەرەوەی لە خولەکی 39 یاریەکەدا گۆڵپارێزی یانەکەیان بە کارتی سوور کرایە دەرەوە. هاوکات سێ خولەک پێش ئەوەی کە گۆڵپارێزی یانەی ڕزگاری بە کارتی سوور کرێتە دەرەوە، یانەی ڕانیە لێدانی سزای لەسەر ئەژمار کرا بۆ ئەتا لێدانی سزا بۆ یانەی ڕزگاری ئەژمار کرا و توانیان گۆڵ یەکەم لە ڕێگەی لێدانی سزا لە یانەی ڕانیە تۆمار بکەن. تا ئەنجامی یاریەکە بەو شێوەیە بەردەوام. جێگەی خۆشحاڵیە لە ئێستادا ژمارەیەکی زۆر لە هاندەرانی دەستەی هاندەرانی یانەی ڕانیە، هاندەرانی یانەی ڕانیە لەناو بازاڕ و شەقامی گوڵەباخ بەدار بەدیار شاشەی تیڤیەکانەوە دانیشتون لەم کەشە ساردەدا، بینەری یاری نێوان لە بەهۆی کەناڵی ڕانیەوە بینەری یاری نێوان هەردوو یانەی ڕانیە یانەی ڕزگاری. لێ کەناڵی ڕانیە هەمیشە لە خزمەت بینەرانی ئازیزداین، لە خزمەت هاندەران و وەرزدۆستانی یانەی ڕانیە و سەرجەم یانەکانی تری سنووری یانەی ڕاپەڕینداین. بەداخەوە لە چەندین یاری ڕابردوودا باسمان لەوە کردووە، بەهۆی ئەوەی کە هیچ ئیمکانیەت ئەو ئیمکانیەتە زۆرەی ئێمە ئەو لەو ئاستەدانیە کە بتوانین بۆ پەڕی ئاست بەرزەوە یاریەکان بۆ ئێوە بگوازینەوە، پێمان خۆش بۆ هەموو یاریەک کۆمنتارێکی تایبەت لەگەڵ ئێمە بوایە بۆ ئەوەی ڕۆتینی زیاتری بە یاریەکە بەخشیدا. تۆپی پێ بێت و هاندەری وەرزش بێت دەزانێت چەند یاریەکە ئاگرین بێت، هێندەش پێویستە بێژەرێکی ئاگرین، بێژەرێکی دەنگ تایبەت و بەهرەدار یاریەکە بگوازێتەوە بۆ ئەوەی ڕوتین و حەزی وەرزشی و بینەری وەرزشی ئەو چێژ لە یاریە ببینێت. ئاشکرایە یعنی وەک دەزانین ئەوانەی کە خولیای تۆپی پێیان هەیە، کەناڵی بی سپۆرت ڕەنگە چەند بەهۆی تەکنیکی بەرزەوە بێت، هێندەش بەهۆی ئاست بەرزی بێژەرەکانی بێت کە بێژەرەکانی تایبەتن. بگرە زۆر جار یاریزانە ئەو یاریزانانی خولی ئەوروپاش کاتە گۆڵەکانیان لە سۆشیال میدیا لە تۆڕە کۆمەڵایەتیەکان پۆست دەکەن، زۆر جار بە دەنگی ئەو بێژەرە عەرەبانەیە، لەوانە عەسام شەوالی، ڕۆز کە بە تایبەتی ئەم دوانە لە ناو وەرزشدۆستانی هەرێمی کوردستان زۆر ناسراون. بۆیە کۆمێنتاری کارێکی قورسە، ئێمە تەنها زانیاری بۆ ئێوەی ئازیز دەبەخشین. خۆزگە هاوکارمان بیتوانایە لە ئێستادا بە جێگەی من کۆمێنتاری کردایە و بە دەنگە چێژەکەی چێژی زیاتری بەم یاریە ببەخشێت. ولا اللي عارف. یانەی ڕانیا بە بەرگی سوور و یانەی ڕزگاری بە بەرگی سپی یاری دەکەن. تا ئەنجامی یاریەکە بە گۆڵێکی بێ بەرامبەر بۆ یانەی ڕزگاریە. سوپاس بۆ کافتریای سوڵتان لەوێوە لە ڕێگەی پەیج و کەناڵی ڕانیەوە هاندەران و وەرزشدۆستان سەیری یاریەکە دەکەن. هیوادارین بتوانین خزمەتێکی لە ڕێگەی پەیج و کەناڵی ڕانیە خزمەتێکی بچووک بە وەرزشدۆستان و هاندەرانی یانەی ڕانیە بکەین. خزمەتکردن بە یانەی ڕانیە، بە وەرزشدۆستانی ڕانیە، بە هاندەرە دڵسۆزەکانی ڕانیە ئەرکی سەرشانی ئێمەیە. ئێمەش بەو پەڕی تواناوە هەوڵ دەدەین ئەو ئەرکە جێبەجێ بکەین. هەرچەندە باسمان کردووە بەداخەوە زۆر جار گلەییەوە دەکرێت کەموکورتی هەیە، بەڵام دڵنیا بن بینەرانی بەڕێز بەداخەوە وەک باسمان کرد هیچ لایەنێک سپۆنسەری ئێمە ناکا بەو پێی کە ڕەنگە ئیمکانیەتی ئێمە لەو ئاستەدا نەبێت، بەڵام دڵنیا بن ئێمە بەردەوام دەبین هێرشێک بەڵام بۆ گۆڵ بۆ یانەی ڕانیە، گۆڵی یەکسانبوون بۆ یانەی بەرامبەر ڕانیە. لایەن هاوڕێ ڕەشید بۆ یانەی ڕانیە. هاوڕێ ڕەشید گۆڵی یەکسانبوونی یانەی ڕانیەی تۆمار گۆڵی کرد. بەرامبەر گۆڵی یەکسانبوون بۆ هاوڕێ یانەی ڕەشید ڕانیە بە هیوای گۆڵی سەرکەوتن، بە لێدانی بە هیوای جوانی گۆڵی کاردۆس سەرکەوتن عەلی. ڕانیە یاریزانانی یانەی ڕانیە گەڕانەوە کەشی یاریەکە و گۆڵی یەکسانبوونیان تۆمار کرد. هاوڕێ ڕەشید ژمارە 17 گۆڵی بەرامبەر هاوڕێ بۆ گۆڵی هاوڕێ یەکسانبوونی ڕەشید. یانەی ڕانیەی تۆمار کرد. ئەنجامی یاریەکە 1-1 لە بەرژەوەندی هەردوو خولەکی یانە. 11 دەکات. خولەکی 11 تایمی دووەم گەیمی دووەم. گۆڵەکە لە خولەکی 11ی تایمی دووەم لەلایەن یاریزان هاوڕێ ڕەشید هێرشبەر یانەی ڕانیە تۆمار کرا. یانەی ڕانیە توانی گۆڵی بەرامبەر بوون تۆمار بکات و بەو هیوایەین لە چەند خولەکێکی داهاتوو گۆڵی سەرکەوتنیش ببینین. یاریزانانی یانەی ڕانیە بە گوڕوتینەوە گەڕاونەتەوە کەش یاریەکە. وەک هاوکارمان بێستون ئیبراهیم لە یاریگای ڕزگاریەوە ئاماژەی پێکرد، گۆڵک گۆڵی یەکسانبوونی یانەی ڕانیە لەلایەن هاوڕێ ڕەشید یاریزانی ژمارە 17ی هێڵی هێرشبەر یانەی ڕانیەوە تۆمار کرد لەلایەن ئەسیستێکی یاریزان کاردۆست. لێدانێکی ناڕاستەوخۆ بۆ یانەی ڕزگاری، بگرن لێدانێکی ڕاستەوخۆ بۆ یانەی ڕزگاری جێبەجێ دەکرێت بۆ ناو هێڵی سزای، بەڵام دوور دەکرێتەوە. هێڵی بەرگری ڕانیە، هێڵە پۆڵایینەکەی ڕانیە کە تا ئێستا تەنها لە کۆی 9 یاری تەنها 4 گۆڵی لەسەر تۆمار کراوە. ڕانیە خاوەنی بەهێزترین هێڵی بەرگریە، ڕانیە خاوەنی باشترین هێڵی بەرگری و هێڵی ناوەڕاست و هێڵی هێرشبردنە. سەرجەم یاریزانانی یانەی ڕانیە لەو پەڕی ئاست بەرزیدان، بەو پەڕی تواناوە هەوڵ دەدەن خزمەتی یانەکەیان بکەن. هیوای سەرفرازی و سەرکەوتن و ئینسافی بۆ سەرجەم یاریزانانی یانەی ڕانیە. هێرشێک بۆ یانەی ڕزگاری دوور دەخرێتەوە لەلایەن بەرگریکارانی ڕانیەی ڕانیەوە. هێرشێکی پێچەوانە بۆ یانەی ڕانیە لە باڵی ڕاستی یاریگاوە، هێرشێک بۆ یانەی ڕانیە. ئۆ بەداخەوە هەلێکی یەکجار ئاسان لەلایەن یاریزانێکی یانەی ڕانیەوە لەدەست کە دەکرامە گۆڵی دووەم و گۆڵی سەرکەوتن بێت بۆ یانەکەمان. بۆ هیوای کە یاریزانانی یانەی ڕانیە، یاریزانانی هێڵی هێرشبەری یانەی ڕانیە زیاتر گرنگی بە خۆیان بدەن و چونکە ئێمە بەڕاستی سەرکەوتنمان دەوێت. ئێمەی هاندەرانی یانەی ڕانیە، وەرزدۆستانی یانەی ڕانیە، دەستەی هاندەران گۆڵی بردنەوەمان دەوێت. دەمانەوێت یانەی ڕانیە بردنەوە بگەڕێنەوە شارەکەمان. بەو هیوای کە لە خولەکەکانی داهاتوو گۆڵی دووەم و سێیەمی یانەی ڕانیە ببینین. پێکهاتەی یانەی ڕانیە گۆڵپارێز دەشتی عەبدوڵڵا، لە هێڵی بەرگریش کاردۆس عەلی، لەیث جەلیل، ئارام عەزیز، سەگر ئەحمەد، لە هێڵی ناوەڕاستیش سامان بورهان، عەلی ساڵح، مروە حسێن، کارزان باپیر، لە هێڵی هێرشبەریش هاوڕێ ڕەشید ژمارە 17 و لازۆ عەلی ژمارە 21. یانەی ڕانیە گۆڕانکاری کرد، ئەحمەد میکایل هاتە جێگای عەلی ساڵح. ئەحمەد میکایل هاتە شوێنی ڕانیە گۆڕانکاری کرد، ئەحمەد میکایل گۆڕانپاری پێکرا بۆ جێگای عەلی ساڵح. هێرشێک بۆ یانەی ڕانیە، هێرشێکی مەترسیدار بەڵام ئۆفساید. یاخود ببورن فاوڵ لە سەریانی ڕانیە، واتە لە بەرز فاوڵ بۆ بەرژەوەندی یانەی ڕزگاری. وەک بینیتان گۆڵەکە لەلایەن گۆڵی یەکەم لەلایەن هاوڕێ ڕەشید، گۆڵی یەکەمی ڕانیە لەلایەن هاوڕێ ڕەشید، گۆڵی بەرامبەر، گۆڵی یەکسان بوو هاوڕێ ڕەشید. بینەرانی خۆشەویست، داوا لێبوردن دەکەین چەند مامە لە کۆمێنت بنووسە گۆڵ یەکەم هاوڕێ ڕەشید. نا فەرقی نییە، بینی مەکە نانا بە ئەو ئەنجامەکان. خۆ ماڵ بەنغازی دەکرێن تا آفرین صلاح، دست خوش میخواد چما. والله حروي. پۆلیس دیگە چطور وەزانە پۆلیس بژی مردە لە بەساتی. بینەرانی خۆشەویست، داوا لێبوردن دەکەین، جارجاریش هاوکارمان بێسن ڕایم لە یاریگای یانەی ڕزگاریەوە قسە دەکات، ڕەنگە گەر دەنگەکانمان تێکەڵ بێت، چونکە ئێمە لەگەڵ هاوکارمان بازی لە ناو کەناڵی ڕانەوە هەوڵ زانیاری بۆ ئێوەی ئازیز بگوازینەوە. ولا دروية والله لا قباطي. ولا سلاح. لا بوليس، بوليس الراس. ما لا. ولا دعم. بوليس. بەداخەوە لە 2 خولەکی ڕابردوو بینیمان یاریزان بڕوا حسێن ژمارە 9 هەلێکی یەکجار ئاسانی لەدەستدا، بەڵام ئینشاڵڵا لە خولەکەکانی لە خولەکانی داهاتوو گۆڵی دووەم یانەی ڕانیە دەبین و گۆڵی دووەم و سێیەم و چوارەمیشمان دەوێت. ئێمە تەماحمان لەوە زیاترە کە یاریەکە بەم ئەنجامە بکۆتابێت. ئەنجام یاریەکە بە یەک گۆڵ بۆ هەردوولا یەکسانن. یەکی پانزەی گێمی دووەمە. کارتی زەرد بۆ ژمارە 5ی یانەی ڕزگاری، کارتی زەرد بۆ یاریزانی ژمارە 5ی یانەی ڕزگاری. هیوادارین بینەرانی خۆشەویست گەر ئاگاداری یاری نێوان یارەکانی خاجي بابا. بینەرانی خۆشەویست، کەمێشتر لە کەناڵی ڕانی ئەنجامی یاریەکانی تر بۆ ئێوە ئازیز دەگوازینەوە، بڵاو دەکەینەوە بۆ ئێوەش لەگەڵ لە زانیاری لەسەر ئەنجامی یاریەکانی یانەی بازیان و بابان و قەڵادزێ کۆیە، خانەقین و چوارقورنە، یانەی ڕانیە و سلێمانی و هەڵەبجەی شەهیدیش. تر ئەنجامی یاریەکان بۆ ئێوە ئازیز دەخوێنینەوە، هاوکات لە کەناڵی ڕانیەش دەتوانن بینەری ئەنجامی یاریەکانی یاریەکانی تری قەڵادزێ، چوارقورنە، بازیان، خانەقین، سلێمانی و هەڵەبجەی شەهید بن. چاوەڕێین یاریزانانی یانەی ڕانیە گۆڵی دووەم و سەرکەوتن بۆ یانەی ڕانیە تۆمار بکەن، چونکە تا ئێستا ئەڵێ لەلایەن بەرگریکارانی یانەی ڕانیە هێرشێک بۆ یانەی ڕزگاری، هێرشێک بۆ یانەی ڕزگاری، هێرشەکە بەردەوامی هەیە. دەستڕێژێک لەلایەن هێڵی ناوەڕاستی یانەی ڕانیە و هێرشێک بۆ یانەی ڕانیە. یاریزانانی هێڵی بەرگری ڕانیە زیاتر دەبێت بە ئاگاییەوە لەم لەگەڵ ئەم تۆپ جۆرە تۆپانە مامەڵە بکەن. دەتوانین بینەرانی خۆشەویست ئێستا ئەنجامی یاریەکان یانەی بازیان بە دوو گۆڵی بێ بەرامبەر لە پێش یانەی بابانە، قەڵادزێ و کۆیە بە بێ گۆڵ یەکسانن و خانەقین دوو گۆڵی لە یانەی چوارقوڕنە تۆمار کردووە و ڕزگاری ڕانیەش یەک بە یەکە و هاوکات سلێمانی یانەی سلێمانی هەڵەبجەی شەهیدی جوانیش بە بێ گۆڵ یەکسانن. بازیان دوو بابان 0، قەڵادزێ و کۆیە 0-0 یەکسانن. خانەقین دوو گۆڵی لە چوارقوڕنە تۆمار کردووە، چوارقوڕنە هیچ گۆڵێکی تۆمار نەکردووە. هاوکات سلێمانی و هەڵەبجەی شەهیدیش هەردووکیان بە بێ گۆڵ یەکسانن. بەداخەوە ئەم چاوەڕوانی ئەو ئەنجامە یانەی چوارقوڕنە نەبووین، چونکە یانەی چوارقوڕنە یەکێکە لە یانە بەهێزەکانی کۆمەڵەکەی و ئەم خولەش، بەڵام لە ئێستادا بە دوو گۆڵی بێ بەرامبەر لە دوای یانەی خانەقینە. دوای ئەوان بگەڕێنەوە پێش یاریەکە و لانی کەم بە یەکسان بوون بگەڕێنەوە. یانەی بازیان بە دوو گۆڵ لە پێش یانەی بابانە، قەڵادزێ و کۆیە بە دوو گۆڵ یەکسانن، خانەقین بە دوو گۆڵ لە پێش یانەی چوارقوڕنەیە، دوو گۆڵی بێ بەرامبەر و یانەی سلێمانی هەڵەبجەی شەهیدیش بە بێ گۆڵ یەکسانن. کۆمەڵە لە بەرژەوەندی یانەی ڕانیە. یانەی ڕانیە، یاریزانانی یانەی ڕانیە بەڕاستی ئێمە هاندەران و وەرزشدۆستان و جەماوەری یانەی دایک چاوەڕێی ئەوە دەکەن کە لە خولەکانی داهاتوو گۆڵی سەرکەوتن ببینین. هێرشێک بۆ یانەی ڕانیە. وەڵا سەعی یاریکردن نییە. هەڵدانی لا بۆ یانەی بازیان. ئەوە چۆن ئەوە چۆن ڕێگا وەڵا هیچ سەلامەت هێڵی بەرگری هەرێکە لە کاردۆس عەلی ژمارە 6 و لەیث جەلیل ژمارە 70 و ئارام عەزیز ژمارە 3 و سەگر ئەحمەد ژمارە 15 بۆ هیوای ئەوان بەوە زیاتر بە وریایەوە مامەڵە لەگەڵ ئەو جۆرە تۆپانەدا بکەن، چونکە بەڕاستی ئێمە بردنەوەمان دەوێت. ئەگەر بێ سەر واقعی یاریەکەش دەبێت یاریەکە لە بەرژەوەندی یانەی ڕانیەک لا ببێتەوە بۆ پێی کە لە گێمی یەکەمدا پارێزی یانەی ڕزگاری بە کارتی سوور کرایە دەرەوە، هەرچەندە کارتی سوور پێوەر نییە بۆ ئەوەی کە یا هەر یانەیە کارتی سووری هەبوو بگۆڕێت یاخود بردنەوە بەدەست بێنێت. بۆ نمونە ئێمە لە یاری ڕابردوو بینیمان یانەی ڕانیە بەرامبەر بە یانەی خانەقین هەر لە سەرەتای گێمی یەکەمەوە کارتی سووری هەبوو بە دە یاریزانی یاریکە، بەڵام لەگەڵ ئەوەشدا توانی بە ئەنجامی دوو گۆڵی بێ بەرامبەر لە یانەی خانەقین بەرێتەوە. دەرکردنی یاریزانێک، دەرکردنی گۆڵپارێزێک ئەگەر بێت و یاریزانان بە گوڕوتینەوە لێدانێک بۆ یانەی ڕانیە بەڵام بۆ دەرەوە یاریگا، ئەگەر بێت و یاریزانان بە گوڕوتینەوە بە حەماسەتێکی زۆر یاریکەن، زۆر کات بینیمانە دەیان سەدانجار دووبارە بێتەوە دەرکردنی یاریزان ئەوەندە کاریگەری نابێت لەسەر، ڕاستە کاریگەری دەبێت لەسەر چۆنبوونی شوێنێک لە یاریگاکە بۆ تەشکیلەی یاریەکە یاخود لەسەر توانای جەستەی هاندەران زۆر ببوورن یاریزانان زۆرتر دەکەوێت، بەڵام لەلایەک تریشەوە گەر سەیرکەی دەتواندرێت یانەی ڕانیە سوود لەم هەلە وەربگرێت و بەهۆی ئەوەی کە یانەی ڕزگاری بەدە یاریزانە یاری دەکات ئەوان گوڕوتینی زیاتر بدەن بە خۆیان و بتوانن گۆڵی بردنەوە تۆمار بکەن. یاریەکە لە خولەکی 25 گێمی دووەمدایە. یانەی ڕانیە بە بەرگی سوور و یانەی ڕزگاریش بە بەرگی سپی یاری دەکەن. لێدانێک بەڵام بۆ ناو بۆ ناو دەستی گۆڵپارێزی یانەی ڕزگاری. یەک بۆ یەک. خولەکی 26 گێمی دووەمە لە کەناڵی ڕانیە و لە پەیجی کەناڵی ڕانیە و پەیجی وەرزشی کەناڵی ڕانیە لە خزمەت ئێوەی ئازیز دەین لە هەر سێ شوێنەکەوە یاریەکە بۆ ئێوەی ئازیز دەگوازینەوە. هاوکارمان بێسم ئیبراهیم لە ناو یاریگای یانەی ڕزگاری بە سوپاسەوە یاریەکەمان بۆ دەگوازێتەوە و لەگەڵ هاوکارم مەڵبەند غازی لە کەناڵی ڕانیەوە کەمێک زانیاری بۆ ئێوەی ئازیز دەدەین. ببوورە داوای لێبوردن دەکەین، ئێمە لە ئاست ئەوەدانی کە کۆمێنتار بین. هاندەرانی خۆشەویست یانەی ڕانیە شایانی زۆر لەوە زیاترن، بینەرانی کەناڵی ڕانیە شایانی زۆر لەوە زیاترن کە ئێمە چەند زانیارێک کەمەوە لە خزمەتیاندا دەبین، لە گەورەی خۆیان بمان بورن. خۆزگە دەمانتوانی هەموو یاری کۆمنتارێکی ئازیز هاوکارێکی ئازیز بێردانی لێدانێکی بەهێز، بەڵام بەداخەوە بۆ دەرەوە یاریگا. یاریزانانی هێڵی هێرشبەر یانەی ڕانیە هەوڵەکانیان چڕتر کردێتەوە بۆ ئەوەی کە بتوانن گۆڵی سەرکەوتن تۆمار بکەن، لەبەرئەوەی دەتوانین بڵێین یاریەکە لە بەرژەوەندی یانەی ڕانیە بۆ ئەوەی کە یانەی ڕزگاری بە یاریزانەوە یاری دەکات. هێرشێک بۆ یانەی ڕانیە وەک باسمان کردەوەی دەبینرێت لەم خولەکانەی لە پێنج خولەکی ڕابردوودا یانەی ڕانیە هێرشەکانی چڕ کردێتەوە بۆ سەر گۆڵی یانەی ڕزگاری، بەو هیوایەی لە دوو خولەک سێ خولەکی داهاتوو گۆڵی سەرکەوتنی یانەی ڕانیە ببینین. بەڵێ بینەرانی خۆشەویست، بۆ وەبیرهێنانەوەی ئێرە کە لە بەشی خوارەوەی شاشەکە لە ئەنجام یاریەکانی یاریانەکانی تر نووسراوە لەم کۆمەڵەیە ئەنجامەکان بۆ ئێوەی ئازیز دەخوێنینەوە. خاڵێک بۆ یانەی ڕانیە، یانەی بازیان بە دوو گۆڵی بێ بەرامبەر لە پێش یانەی بابانە، قەڵادزێ و کۆیە بە بێ گۆڵ یەکسانن، خانەقینیش بە دوو گۆڵی بێ بەرامبەر لە پێش یانەی چوارقوڕنەیە و یانەکانی هەردوو یانەی سلێمانی هەڵەبجەی ببورن، یانەی هەڵەبجەی شەهیدیش بە گۆڵێکی بێ وەڵام لە پێش یانەی سلێمانی. ئەوەی کە چاوەڕوان نەکرابوو لە ئەم یاریانیان بۆ لەم کۆمەڵە یاریانیان بۆ کە بەڕێوە دەچن یانی نێوان خانەقین و چوارقوڕنە بوو کە بەڕاستی چوارقوڕنە ئاستێکی بەرز پێشکەش دەکات، چاوەڕێی ئەوەی لێ دەکرات کە سەرکەوتن بەسەر بە ئەنجامێکی بەرزیش بەسەر یانەی هێرشێک بۆ یانەی ڕانێ، بەڵام بۆ دەرەوە یاریگا بەداخەوە. هەرچەندە یاریەکە تا ئێستا بە کۆتا نەهاتووە، بەڵام چاوەڕێ دەکرێت یانەی چوارقوڕنە بگەڕێتەوە کەشی یاریەکە و بتوانێت لانی کەم یەکسان بوو ئەنجام یاریەکە یەکسان بکاتەوە. کەوتن بۆ هەر سێ یانەی خۆشەویستی ئیدارەی ڕاپەڕین، یانەی دایک، یانەی ڕانیە، یانەی قەڵادزێ، هاوکات یانەی چوارقوڕنەش. ئێمە وەک کەناڵی ڕانیە و پەیجی کەناڵی ڕانیە و پەیجی ڕانیە سپۆرت لە خزمەت هەر سێ یانەی ئازیزداین، بەو پەڕی تواناوە هەوڵدەدەین لە ببورن لە یاریەکانی داهاتوو بە تەکنیکی باشتر یاریەکان بۆ بگوازینەوە. حەز دەکەین لە کەناڵی ڕانیەوە لەگەڵ یانەکانی چوارقوڕنە و یانەکانی قەڵادزێ زیاتر لە نزیک بین، لێتێگەیشتنمان هەبێت بۆ ئەوەی بتوانین چۆن خزمەت بە یانەی ڕانیانی دایک دەکەین، بە هەمان شێوەش لە خزمەت هەردوو یانەی ببورن چوارقوڕنە و یانەی قەڵادزێشدا بین. بە هیوای ئەنجامی باش بۆ ئەو دوو یانە خۆشەویستەی سنووری داوە ڕاپەڕین. کەریمە قادر نابزان کێ دانیشتووە. ئارەشەکە مصابە. مصابە مصابە. سامان. بەخوا پیس ڕابوو. نوعی قوڕە. لقي ولقي الحكم وش النار. بە ناوی هاندەرانی وەرزشی یانەی ڕانیە و خەڵکی خۆشەویستی شاری ڕانیە، سڵاو و ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ خەڵکی ناحیەی ڕزگاری ئازیز و خۆشەویست. سڵاو بۆ هەواداران و وەرزدۆستانی یانەی ڕزگاری، بۆ هاندەرە بەڕێزەکانی یانەی ڕزگاری، بۆ هیوای یاریەکە بە لە کەشێکی هێمن و ئارامدا بەڕێوە بچێت. وەرزش پەیامی خۆشەویستی و ئاشتیە. ئێمە بە ناوی هاندەران و خەڵکی خۆشەویستی دەروازەی ڕاپەڕینەوە سڵاو و ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ هاندەران و خەڵکی خۆشەویستی ناحیەی ڕزگاری. چاویان ماچ دەکەن. هێرشێک بۆ یانەی ڕزگاری لە ناو هێڵی سزای یانەی ڕانی، هێڵەکە دەپسڕێنرێت، تۆپ لە ناوەڕاستی یاریگایە. هێرشبەرانی یانەی ڕانی هێرشەکانیان سەرکردێتەوە، لێدانێک بۆ دەرەوەی گۆڵی یانەی ڕانی. بورن وەک دیارە یاریزانانی یانەی ڕانیە زیاتر گوڕوتینیان هەیە بۆ ئەوەی کە بتوانن گۆڵی سەرکەوتن تۆمار بکەن. هێرشەکانیان سەرکردێتەوە. لە 5 خولەکی کۆتاییدا بینەری چەندین هێرشی مەترسیدار بین بۆ سەر گۆڵی یانەی ڕزگاری لەوان هێرشبەرانی یانەی ڕانیەوە. لە کوێ ئۆفساید و لە کوێ ئۆفساید؟ گۆڕانکاری دەکەن. بەڵێ بینەرانی خۆشەویست، یاریزان هاوڕێ ڕەشی ژمارە 17 بە ئەسیستێکی کارلۆس عەلی گۆڵی بەرامبەر یانەی ڕانیەی تۆمار کرد. ئەو هاوڕانەی کە پرسیاریان کردووە و زۆر جاریش لە کۆمێنت بە زمانێکی زبرەوە پێ ڕەخنەیەکی توند، دەتوانێت کە بڵێ ڕەخنە نییە، هەموو شتێک شایانی ڕەخنەیە. هیوادارین ئەو کەسانی کە ڕەخنەیەک دەگرن لە کۆمێنت بە ڕەخنەی جوان و بنیادەر ڕەخنە بگرن، نەک بە زمانێکی زبر، چونکە تۆ هەر کۆمێنتێک دەنووسی تەعبیرە لە کەسایەتی خۆت. ئێمە بۆ ستافەکەمەوە ڕەنگە نەتوانین بۆ هەموو هێرشێک دوانێ ڕانێ، بەڵام بۆ دەستی گۆڵپارێزی یانەی ڕزگاری ڕەنگە ئێمە نەتوانین بە هەموو ئەو تەکنیکانە ڕابگەین کە ئێوە چاوەڕێی دەکەن، بۆیە ئەمە ئەنجامەکە چاکراوە. داوا لێ کەمێک لە چاکردنی ئەنجامەکە دواکەوتین، بەڵام ئێستا لە پێی چاکراوە، دەتوانین بینەری بن و لەسەر شاشەکەش دەردەکەوێت کە ئەنجامی یاریەکی یەک بە یەکە. بەڵام بەهۆی کە لە چەند یاری ڕابردوو بینەران کاتێک سەیری یاریەکان کردووە تەنیا اعتمادیان کردووەتە سەر کۆمێنتی پینی پەیج بۆ ئەوەی کە بزانن ئەنجامی یاریەکە چەند بە چەندە، بەڵام دەردەکەوێت لەسەر شاشەی کەناڵی ڕانی ئەنجامی یاریەکە نووسرا و لێرەش کەمێک لە چاکردنی یا دواکەوتن داوا لێبوردن لە ئێوەی بەڕێز دەکەین. ئەنجامی یاریەکە یەک بە یەکە، یانەی ڕانیە بە بەرگی سوور و یانەی ڕزگاریش بە بەرگی سپی بەرامبەر بە یەک یاری دەکەن. دوو گۆڕانکاری بۆ یانەی ڕانیە، هاوڕێ ڕەشید و کارزان باپیر بۆ دەرەوە، ئارێس مستەفا و دانەر بایز هاتن ناو یاریگا. یانەی ڕانیە دوو گۆڕانکاری ئەنجامدا، هاوڕێ ڕەشید و کارزان باپیر بۆ دەرەوە، دانەر بایز و ئارێس مستەفا هاتن ناو یاریگە. بەڵێ بینەرانی خۆشەویست، هاوکارمان بەسن ئیبراهیم ئاماژەی پێدا کە هەرێکە لە یاریزانی هێڵی هێرشبەر. 35 خولەک لە گێمی دووەمی یاریەکە ڕۆشتووە، ئەنجام یاریەکە تاوەکو ئێستا 1-1 بۆ هەردوولا، ڕزگاری یەک گۆڵ، ڕانیە گۆڵ. بەڵێ بینەرانی خۆشەویست، ئەنجامی یارییەکانی یانەکانی تر بۆ ئازیز دەگوازینەوە. بازیان بە دوو گۆڵی بێ بەرامبەر لە پێش یانەی بابانە، قەڵادزێ کۆیە بە دوو گۆڵ یەکسانە، چوارقوڕنە گۆڵێکی بەرامبەر بە یانەی خانەقین تۆمار کردووە، خانەقین بە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە پێش یانەی چوارقوڕنەیە و هەڵەبجەی شەهیدیش بە گۆڵێک لە پێش یانەی سلێمانی. چوارقوڕنە گۆڵی یەکەمیان تۆمار کرد، خانەقین لە گێمی یەکەمدا دوو گۆڵی لە یانەی چوارقوڕنە تۆمار کرد بوو. وەک هاوکارم بێسن ئیبراهیم لە یاریگای ڕزگاری و ئاماژەی پێکرد کە هاوڕێ ڕەشید و کارزان باپیر چونەتە دەرەوە یاریگا و لە شوێنی ئەوان هەریەکە لە دانە داویز و ئارێز مستەفا هاتوونەتە ناو یاریگا. دوو گۆڕانکاری بۆ یانەی ڕانیە، هێرشێک بۆ یانەی ڕانیە بەداخەوە بەڵام بۆ دەرەوە یاریگا، لێدانی کۆرناڵ بۆ یانەی ڕانیە بۆ هیوای بتوانین گۆڵی سەرکەوتن ببینین. خولەکی 35ی یاریەکەیە، بەرەو کۆتاییەکانی گێمی دووەم دەڕۆین. هیوادارین یانەی ڕانیە بە سەرکەوتن گەڕێتەوە بۆ شاری ڕانی خۆشەویست. لێدانێک جێبەجێ دەکرێت بۆ ناوچەی سزای، بەڵام لێدانی فاوڵ بۆ بەرژەوەندی یانەی ڕزگاری لە ناو هێڵی سزای یانەی ڕزگاری، ببڕین لە ناو هێڵی سزا لە بەرژەوەندی یانەی ڕزگاری. هێرشێک بۆ یانەی ڕزگاری، هێرشێک بۆ یانەی ڕزگاری، هێرشەکە بەردەوامی هەیە، جێبەجێ دەکرێت لەناو هێڵ سزا یانەی ڕانیەوە، لێدانی فاوڵ بۆ یانەی ڕزگاری لە دەرەوەی هێڵی سزای یانەی ڕانیە، واتە لێدانی ڕاستەوخۆ بۆ یانەی ڕزگاری. وەک باسمان کرد هێڵی بەرگری یانەی ڕانیە لەو پەڕی ئاست بەرزیدایە بۆ پێی لە نۆ یاری ڕابردوودا، لە ئەمە یاری نوێمە، واتە لە نۆ یاریدا تا ئێستا تەنها چوار گۆڵی لێ تۆمار کراوە. پێکهاتەی یانەی ڕانیە کە گۆڕانکاری تێدا کراوە، هەر یەک لە هاوڕێ ڕەشید یاریزانی هێرشبەر کە خاوەنی گۆڵی یەکسان بوو بۆ یانەی ڕانیە ژمارە 17 چۆتە دەرەوەی یاریگا و هاوکات لە هێڵی ناوەڕاستیش کارزان باپیر ژمارە 92 چۆتە دەرەوەی یاریگا. دوو گۆڕانکاریە کراون، لە شوێنی ئەوان هەریەکە لە دانێک داویز و ئارێز مستەفا چوونەتە ناو یاریگا. خولەکی 80ی یاریەکەیە، 10 خولەک کاتی یاسایی، کاتی زیادکراویش لە دواتر بە بڕیاری ناوبژیوان زیاد دەکرێت. ئەو کاتی ماوە هیوادارین لانی کەم گۆڵی سەرکەوتنی یانەی ڕانیە ببینین. هەرچەندە ئەم ئەنجامەش بۆ یانەی ڕانیە دڵخۆشکەرە، بەڵام ئێمە چاومان لە بردنەوەیە، چاومان لەوەیە کە یاریزانانی یانەی ڕانیە و دەستەی کارگێڕی یانەی ڕانیە بە سەرکەوتنەوە گەڕێنەوە باوەشی شارەکەیان. سوپاس بۆ هاندەرە دڵسۆزەکانی یانەی ڕانیە، سوپاس بۆ دەستەی هاندەرانی یانەی ڕانیە لە بازاڕ و شەقامی گوڵەباخ لەم کەشە ساردەی ڕانیەدا، لەم جەوە بارانیەدا بە گڕوتینەوە بەرامبەر بە شاشەی کەناڵی ڕانیە سەیری یاری نێوان ڕانیە و ڕزگاری دەکەن. ئێمە لە کەناڵی ڕانیە و پەیجی کەناڵی ڕانیە و پەیجی ڕانیە سپۆرت تیڤی لە خزمەت ئێوەی ئازیزداین. من محەممەد مستەفا لەگەڵ هاوکارم مەزڵوم غازی و دەستم ئیبراهیمیش لەناو یاریگای ڕزگاریەوە ڕێزمان بفەرموون لە خزمەت هاندەرانی وەرزشی یانەی ڕانیە و خەڵکی شارەکەمانداین، خزمەتێکی بچووک بە یانە و شارەکەی خۆمان بکەین. جێبەجێ دەکرێت لێدانێکی ڕاستەوخۆ، بەڵام بۆ دەرەوەی یاریگای، بەڵام بۆ دەرەوەی یاریگا یانەی ڕانیەوە پێگیری دەکرێت. یاریزانەکان زیاتر ڕوتینیان داوەتە بەر خۆیان بۆ ئەوەی کە لە دەم 10 خولەکەی کۆتاییدا بتوانن گۆڵی بردنەوە تۆمار بکەن. باسمان کرد لە خولەکی 39ی گێمی یەکەمەوە یاریزانە یانەی ڕزگاری بە 10 یاریزانە یاری دەکات، بەهۆی ئەوەی کە گۆڵپارێز یانەکە بە کارتی سوور کرایە دەرەوە. پێش ئەویش یانەی ڕزگاری توانی لە ڕێگەی لێدانی سزاوە گۆڵی. پێشکەوتن بەرامبەر بە یانەی ڕانیە تۆمار بکات. گۆڵپارێزی یانەی ڕانیە دەشتی عەبدوڵڵا تا ئێستاش کاپتن باسم چەلاوی بەهۆی کە لە ماوەی سێ یاری ڕابردوو بوو نەیتوانیوە بە تەواوی گەڕێتەوە پێکهاتەی سەرەکی یانەی ڕانیە بە هیوای سەلامەتی بۆ کاپتن باسم چەلاوی و بە هیوای سەلامەتی سەرکەوتنی زیاتر بۆ دەشتی عەبدوڵڵا چەند یاری ڕابردوو لە ئاستێکی زۆر بەرزی پیشانداوە. بەداخەوە کە پێشبینی دەکەین یاریدا یاریزانانی کاتێکی زۆر پێناگەیە نییە بەئەنجامە بە کۆتایی ئەوان بەبێ یاریزانە یاری دەکەن لە ڕووی یانەی ڕانیە یاریزانانی یانەی ڕانیە هەرچەندە بۆ بەئەنجامە یاریەکە داوا لە بینەرانی پەیجی کەناڵی ڕانیە دەکەین کە بەدوور بن لە کۆمێنتی نەشیاو و زبر بەرامبەر بە یاریزانانی هاندەرانی بەتایبەت یاریزانانی یانەی ڕزگاری، چونکە وەرزش پەیامی ئاشتیە. دواجار ئێمە وەرزش وەک پیشە وەردەگرین، خزمەت بە پیشەکە بکەین، هەم خولیایە هەم حەزە، ئەوەی کە لە وڵاتانیش دەتوانین بڵێین بزنسە، بۆ ئەوەی کە هاندەرانی ڕانیە ڕاپەڕین بیتوێن پشتگەر بە پیاوەتی و ئەمەک و چاکەکاری و قسەی خۆش و وەفا بە ناوبانگ. ئینشەڵا هەوڵ دەین ئەو ناوبانگە هەر لای خۆمان بهێڵینەوە، حورمەتمان بۆ سەرجەم ناوچەکانی تری هەرێمی کوردستان، بێگومان لە کورد بە گشتی دۆست و خۆشەویست و وەفادارە. هیوادارین بە دوور بن لە نووسینی کۆمێنتی نەشیاو بۆ یاریزانانی یانەی ڕزگاری. دواجار وەرزش پەیامی خۆشەویستی برایەتی. هیوادارم کە هێرشێک بۆ یانە ڕانێ، بەڵام بەداخەوە بۆ دەرەوەی یاریگا. بەرەو خولەکی 90 دەڕۆن، بەرەو کۆتایی یاریەکە دەڕۆن. هیوادارین لەم چەند خولەکی ماوە یاریزانانی یانەی ڕانیە گۆڵی سەرکەوتنمان بۆ تۆمار بکەن. ئێمە چاومان لە سەرکەوتنە، هەرچەندە هەر ئەنجامێک بێت دەبێت قبوڵ بکرێت، چونکە ئەمە تۆپی پێیە، کارتی سوور و بۆ باسم کرد کارتی سوور زۆر کاریگەری ئەوتۆی نییە بۆ تیپێک بە گرتنەوە یاری بکات. بینیمان یانی بۆ نموونە بەهۆی یاری ئاگرینەوە دووکەڵە کە هاتۆتە بەردەمی کامێرا فۆکەس بۆ ئێستا دەگەن. بینیمان یاری ڕابردوو یانەی ڕانیە لە سەرەتاکانی گەیمی یەکەمەوە بە یاریزانەوە یاری کرد، بەڵام توانی ئەو یاریەکە بە بەرژەوەندی خۆی بە ئەنجامی دوو گۆڵی بێبەرامبەر لە یانەی خانەقین بەرێتەوە. بەڵام ئێمە وەک هاندەرانی وەک جەماوەری وەرزشی یانەی ڕانیە دەمانەوێت ئینشاڵڵا گۆڵی دووەمی سەرکەوتنی یانەی ڕانیە ببینین. بینەرانی پەیجی کەناڵی ڕانیە ئاگاداری بۆ یاریەکانی قەڵادزێ چوارقوڕنە لە ئەنجامەکان ئاگادارمان کەن. سوپاستان دەکەین بۆ ئێمەش کە بۆ ئێوەی ئازیز بخوێنینەوە ئاماژەی پێکردن ئێوە ئاگاداری یاریەکە ئەنجامی یاریەکان بن. دەمەوێت سوپاسی کاک بڕوا بڕواعەلی بکەم کە زوو ئەنجامی یاریەکانمان بۆ دەنێرێت بۆ پەیجی کەناڵی ڕانیەوە ئاگادار 45 دقە لە تایمی. یەکەم ڕۆشت. سێ خولەک کاتی زیادکراو بۆ گێمی دووەم. هاوکارمان دەستن ئیبراهیم لە یاریگاوە ئاماژە بۆ دەکات کە ناوبژیوان سێ خولەکی کاتی زیادکراوی بۆ یاریەکە ئەژمار کردووە. هیوادارین لەم سێ خولەکەدا یاریزانانی یانەی ڕانیە گۆڵی سەرکەوتن تۆمار بکەن. وەڵا یاریزانانی هیمەت و هەڵمەت و بازووی ئێوەیە بۆ ئەوەی سەرکەوتنێکی دیکە ببەخشن بە یانەکە. هێرشێک بۆ یانەی ڕانیە. فاوڵ لە بەرژەوەندی یانەی ڕانیە و کارتی زەرد بۆ یاریزانی یانەی ڕزگاری. یاریەکە تەنها دوو خولەکی ماوە بە کۆتا دێت. لێدانێکی ڕاستەوخۆ لە ناوەڕاستی یاریگاوە بۆ لە بەرژەوەندی یانەی ڕانیە. هیوادارین ئەسیستێکی جوان بێت بۆ گۆڵێکی جوان. لێدانەکە جێبەجێ دەکرێت بۆ ناو هێڵی سزا و جێبەجێ کرا. ئۆ بەداخەوە بۆ ناو دەستی گۆڵپارێزی یانەی ڕزگاری. یاریەکە تەنها یەک خولەکی ماوە. ئەنجامی یاریەکە تا ئێستا بە گۆڵ بۆ هەردوولا یەکسانن. ئاگادار کراوینەتەوە کە یانەی قەڵادزێ گۆڵی پێشکەوتنی تۆمار کردووە. یانەی چوارقورنە بە ئەنجامی دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە دواوە هێرشێک بۆ یانەی ڕزگاری. بەداخەوە یانەی چوارقورنە بە ئەنجامی دۆڕان. هێرشێک بۆ یانەی ڕزگاری بەڵام کۆنترۆڵ دەکرێت هەڵدانی لایە بۆ یانەی لە خولەکی تەنها یەک خولەک کاتی یاریەکە ماوە لە خولەکی کۆتایی یاریەکەدای. سوپاس بۆ يعني اي والله يعني لە ڕێگەی کەناڵی کەناڵی ڕێز و حورمەتی مەڵبەند غازی و بەسیم ئیبراهیم و خاڵی مستەفا قەڵی هەیە کە لە ماوەی ڕابردوودا لەگەڵ ئێوە بوون بۆ گواستنەوەی یارییە. بوایە و یانەی ڕانیە بە سەرکەوتنەوە گەڕابا، بەڵام بەر ئەنجامێک بێ بۆ گوڵمانە. کۆتایی یاریەکە بە ئەنجامی یەکسانبوون. کۆتایی یاری نێوان ڕزگاری ڕانیە بە ئەنجامی 1-1 بۆ هەردوولا کۆتایی پێهات. سپاس بۆ هاوکارمان بێسم ئیبراهیم لە یاریگای یانەی ڕزگاریەوە لەگەڵمان بوو بۆ گواستنەوەی یاریەکە. ڕێز و سڵاو و حورمەتی هاوکاران مەڵبەند غازی و بێسم ئیبراهیم و محەمەد مستەفا قبوڵ بفەرموون کە لەگەڵ ئێوەدا بوون بۆ گواستنەوەی یاریەکە و ئەنجامی یاریەکە بە ئەنجامی گۆڵێک بۆ هەردوولا بە کۆتا هات. یانەی چوارقوڕنەش بە ئەنجامی یەک گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ یاریەکەی بەرامبەر بە خانەقین دۆڕاند و یانەی قەڵادزێش توانی بە ئەنجامی گۆڵێکی بێ بەرامبەر لە یانەی بابان بەرێتەوە. سپاس تا ئێستا بینەرمان بوون. سپاس بۆ دەستەی هاندەرانی یانەی ڕانیە و هاندەرانی یانەی ڕانیە لە ناو بازاڕی شەقامی گۆڵاخ کە بینەری یاریەکە بوون لە ڕێگەی پەیجی کەناڵی ڕانیە. لە سپاسی تایبەتی هاوکارمان دەستن ڕاین دەکەین کە ماوەی دوو ڕۆژە چۆتە ناحیە ڕزگاری بۆ ئەوەی لەوێ یاریەکە بۆ ئێوەی ئازیز بگوازێتەوە. دەستی ماندووبوونی دەگوشین، سپاسی دەکەین کە ئەو ئەرکەی کێشا و لە خزمەت هاتۆتە بازاڕ، براندێکی کوردستانی. بازاڕی شارە ئای لەو هەفتە بازاڕە جوانترین بازاڕی شارە بازاڕێکە بۆ هەمووانە نرخەکانی زۆر هەرزانە. هەرزانترین بازاڕ لە سەرتاسەری شار. بازاڕی شارە بازاڕێکە بۆ هەمووانە نرخەکانی زۆر هەرزانە. بازاڕێکی خۆش بازاڕە بۆ من و بۆ تۆش. هەفتە بازاڕ دۆستی زەنگین و هەژاران. نزیکە لێ لە هەموو شوێنێ هەرچیت بوێ دەست دەکەوێ. هەفتە بازاڕ، بازاڕێک دژ بە گرانی. بازاڕە جوانترین بازاڕی شارە هەفتە هەفتە بازاڕە جوانترین بازاڕی شارە وارن. متمانەی ئێوە سەرمایەمانە. لە نێو شارە. هەرزانی ئیشی خۆمانە.